سلام علیک سلام رحمة وەستا الله فەیسەڵ برکات ماندی سامی نەبی. مامۆستا گیان بەخێر چۆنی بێی. باشی؟ ڕەحمە لە داک و بابت چۆن چۆن دوکانەکەت لەوێ نەبووی؟ واللهی برام کاکە ئەویان بردبوو ئەوش خوا ڕەحمی کرد کاکە خۆ دەبەن کەس پێت نارێتن دەرنافی ماری سوپیان ئەڵڵا بردبوو؟ بەری بەڕەڵایە دەبەن و ناینەوە ئێ چ بکەم کاکە دەرنافی سوپیان بردبوو؟ ئا دەرنافیزە دەبەن کاکە کەس بۆ نارێت کەس قسەشی ناکات لەو بەخۆیان نیتیان؟ کورە بەدی کو نیتیان کاکە خەنجەر لە کایە خەنجەر لە کایە مهم بینە بوو بە خۆت نازانێ و ملەتێ مە زۆر باشە کاک فەیسەڵ ئێمە لە تێکارەوە لەگەڵتین پێمان باشە پرۆفایلی خۆتمان پێ بڵێ کاکە بە خێر بێن سەرچاوم ڕێزتان هەیە ڕەحمە لە داک و بابتان وەڵا کاکە ئەمن فەیسەڵ عەسەن قادر ساڵی 1970 لە دایک بوومە لە هەولێر ئیدی خوێندنی سەتایی و ئەوم لە جمهوری تەواو کردیان ئێدی هەر لە منداڵەوەش خەریکی کڕین و فرۆشتنی کەلوپەلی کامرە و شتوا بوومە تا ئێستاکە شەر بەردەوام بابزانم وێنەگریشی و ئەندامی کۆمەڵی وێنەگرانیشی ئیشی هونەری photographer دەکەم ئیش لەسەر هەموو ستایلەکانی هونەری فۆتۆ دەکەم و کامیرەمانیش بوومە سەرۆکی کۆمەڵی وێنەگرانی کوردستان لقی هەولێریش بوومە زۆر باشە سەرکەوتوو بیت سپاس کاک فەیسەڵ دەمەوێ شتێکم بۆ باس بکەی بەڵێ. ماوەیەکە لە فەیسبوک و social media بووی بە بابەت یعنی هەر ڕۆژێ و live ێک دەکەی و لەسەر دیاردەیە قسە دەکەی وایە. ئەو بیر و بۆچوونە چۆن دروست بوو یەکەم جار چۆن دەستت پێ کرد؟ وەڵڵاهی مامۆستا گیان ئەوە دەزانی چۆنە تۆ خۆت دەزانی هەندێک شتی کۆمەڵایەتی هەیە ئێمە کە باس دەکەین ڕۆژانە خەڵک تەداخلی ژیانت دەکەن ئەها کاکە لۆ ئەوەت نەکردی لۆ ئەوەت نەکرد جا ئەو شتانە وای لێ کردم یعنی ئەو شتانە دروستکەم بۆی کە خەڵک تەداخلی ژیانت نەکات خەڵک ئازادی بۆ خێستا من جلو بەرگەکەم لەبەرە خەڵک بۆ نیە و بێتن دیزینەکەی من لۆم دابیم کاتم برێ کاکە ژیان ئەتۆ ئەوە چیە لەبەرت یان دەچی جۆرە خواردنەک دەخوارد ها چت خوارد و چ نەخوارد و ئەو شتانە ڕەبتی بە خەڵکدا نییە ئێوانە ئیدی خەڵک تەداخلی ژیانت دەکا حتا پێڵاوەکی دەکڕی کاکە وە چیە کڕیت ئێ کورە کاکە من ئازادم بۆ خۆم ئەوەی دەکڕم ئەو شتانە وای لێ کردم کە ئەو شتانە بکەم ئەوجە نازانم چا دەبی چا نابی وەلو هەندە شێ خەڵک دەرێ بێ ئیستیفادەیە و بێ ئیستیفادە بەزەمە چ هەر خۆمان مەشغول دەکەین چ بکەین. وشەی زۆر بێ ئیستیفادەیە زۆر بەکاردێنی واللهی بۆیە مامۆستا گیان ئەوە لەبەر چی یعنی تا ئێستا بە ئیستیفادە نەگەیشتی هەر حتا ئێستا هەر ئیستیفادەی نەبووە ئیستیفادەشی ناوی بەس هەر خۆمان مادی دەکەین. دەکرێ بزانم کاک فەیسەڵ بە زۆری لەسەر چ دیاردەیەک قسە دەکات؟ وەڵڵاهی مامۆستا گیان ئەمە لەسەر هەموو بابەتەکان قسان دەکەم بەس هەندێک شتێ ئەتوو دەبینی شتەکان هەیە دەبین کۆمەڵایەتیە شتە هەنووکەیەکان شتەکە بە تەماشا دەکەی وەکو پێم وتی گوتم ئەتوو حتا دەچی لە مەتعەم دەخۆی دەبی کابرا بێتن شوەکە لۆ دوێ دیاری بکاتن یاخود چ حەز لە چ و خواردنەکە دەی بەدڵی کابرا بی نەک بەدڵی تو. ئەرێ ئیشکردن لە کامێرە چاکردن و ئەوانە وەکو جارانە یاخود بە قورعان مامۆستا گیان ئێستا ئیشە من کامری چا دەکەم بەس ئیش کامری و شتوان نما ئێستا وەکو جاری جاران ئەدیستەکەی واللهی ئێستا بێن ئیشەکە نما ئیش زەعیفە لە بۆ مۆبایلی برادرانیش گوتیان کاکە ئەتلو ئیشەکەت خۆ ناگۆڕمات و ئیشەکە نما ئێ گوتم چ بکەم بیرم کرد و گوتم بە قورعان وە چاکە بە مەشینی ڕیشتراشین چاکەم ئەویش وتی دەستم بۆ ئیشەی کرد ئێستا عالم هەموو ڕدێنی بەرەدات و بوویتە مۆدی یعنی ئەمە چینە ڕدێنانیش چاک. ئەرێ بەخوای نارم کورتانی لە بۆ مێروستانی دەکەم چ بکەم بەس ئیش نییە وەڵڵا ئەرێ وەڵا ئەو جا بوویتە چاکردنەوەی مۆدی مەکینەی ڕدێنان و چاکردنەوەی کامێرا یعنی مجەفە. ڕەبتیان بە یەکتری و هەیە وەڵا هەمووی ئەجزی ئەلکترۆنیە هەمووی ئەلکترۆنیە هەمووی ئەلکترۆنی چ بکەین مامۆستا ئێ زۆر باشە بەخوا برادەرە شەست- دیارە هاتی کامێری آه. تێکچوو ئێ بەخێر بێ برام چاوی بنە ڕێستە چی تێوە ئێوە ئیشێ ناکە چاو نەفەسەوە برا لۆی لاتەوە کاک فەیسەڵ چاو نەفەس یعنی چۆن چاو نەفەس لە کاکە کامێرەکەیدا لێ دەن لە هەمووی دەدەن مامۆستا لە هەمووی دەدەن خوا دەزانانی ئێستا قیچێک بە جوانی بڕۆ کورە دەرێ ئۆچێ دەرێ قورینگە دەڕۆی کا لە ڕۆشتنیش لێتە دەن مامۆستا چیتی بابی منەوە دوێنێ بەر بۆ نازانم ئێ. مشکلێنە لۆ چا دەکەم ئەوەی شکایە کاکە ئەتوو هینای تەکن وەستا فەیسەڵی ئەمش کورتانی لە بۆ مێروستانی دەکەم هێلکەی پینە دەکەم ئەوە چیەوە ڕەحمە لە بابت کێشێنە بەس ئەوەکەمان بدێ ژمارەی مۆبایلەکەم بدێ ئیشا ئا سەبرەشی بگرە ئەوە سەبرەشی زۆری بگرە پێ دەچێت تا چا دەکەیەوە لەمە یان بە خودای مامۆستا ژیان ئەوە زوومە خەری لە زوومێ دەبی لۆی بگۆڕینەوە قاعدەکەی کاک فەیسەڵ ئەو ئەو پیشەیە خۆڕسکانە فێر بوو یاخود چۆنە دەورەت کردووە واللهی خۆت کردووە؟ مامۆستا ژیان ئەمەیان ساڵی 1980 لە قوتابخانەی بەس جمهوری خوا یەک دەقە عەفو پرسیار بێ هۆی پرسیارەکە جواب دێ ئەوە دوایە بێتەوە یان ئێستا لە بۆی چا دەکەی نان ئەوە دەزانیت چە تۆی ژمارەکەی مۆبایلم دەدەێ ئاجە سەبرەشی بگرە الصبر طیب ولو كان مرا سەبرەکەم لێ بگرە بای من قەڵەمت پێیە ئا هەتا ئەوەکەی دەنووسم ان شاء ئێ الله کاک فەیسەڵ ئێ وەڵا مامۆستا گیان ئەوە داخلی دەورەی بووم بەڵێ لە هەشتایەکان بەڵێ ئەوجا من حەزم زیاتر لە بواری مۆسیقا بوو بەڵێ حەزم لە بواری مۆسیقا بوو بۆ خۆ دەزانێت و عایلەشی متەدەین بە ئەو کاتە مۆسیقا حەیب بوو ساڵانی 1970 بەڵێ. ئەین دەکات 40 ساڵ پێش ئێستا بەڵێ. وە بوو گوتم هەر کۆچی بی کامرەکە بی کامرەکە باشترە یعنی لە سەڕێی خۆت فێر بووی و چی ئا، بڵێی ئەوها ئا، هەر ئەوها لە هاوی فێر بوومە بەڕاستی بەڵێ، بەڵێ. ئا، ئێستاش ناڵێم حەز و ئارەزووم لە بواری هونەری بوو بەڕاستی زۆر باشە ئێستا سۆشیال میدیا و چاکردنەوەی مەچینەی ڕدێنان و کامێرا و ئەوانە ینی ئەو هەموو پێکەوە خولیا کەشت هەبووە کە مۆسیقا بووە هەموو جێ کردیتەوە هەمووی مامۆستا ژیان بڕۆ باشە بابی من باشە ئەو بەیانی وەرەوە کاژمێر دە ئەو هالە وەرەوە باشە بابی من کوڕە لۆ چا دەکەم کاکە والله حەز دەکەم زوو سەرچاو سەرچاوم براگسکەی بابی من بێ ئیسیفادەی لەگەڵ ملەتی فەرم زۆر باشە کاک فەیسەڵ با بێمەوە سەر live ەکانی فەیسبووکت بەرە مامۆستا خێزانەکەت ڕێگر نییە لەوەی کات و live فەیسبوک دەکەی هیچ کێشەیەک دەگەری مامۆستا تۆ ئەوەی بۆ من لەبەر چ ئەوانە دەکەم مامۆستا ئەمە وا پێ دەندرمە تو بەعز و ئارەزوی خۆتی شەکەی ئەدی من ئەو شتانەیە کاش من جاروەیە تو خۆ هەندێک شت دەکەی جاروێ لەسەر خۆتی دەرەکەی وە یان نا ئێوە نییە یعنی ئەویش ڕێگرە لێت هەمووی ڕێگرە کوڕ ئازادە کێشەتان دەبی پێکەوە ناوەڵە کێشەمان نابی ئەگەر هاتو کێشە بە قورئان مامۆستا دەکەی وەرە ئینسان بێئەدەبی شەو قسانە دەکەم دەرێ کێشەی ژن و مێردە تا بنجێ بەڵێ وایە کێشە دروست بوو منە کێشەک دروست نابی کێشە نابیت مامۆستا شتە کۆمیدیانە بە سێ قسەی خۆش ئەمە ڕێک دەکەین چی پێ دەڵێی ها چی پێ دەڵێی وەرە هیچی پێ نارم ئەمە پێک دێن شتان ئەی باشە ئێستا سەردەم سەردەمی فیلەر و بۆتۆکس و نازانم ئەو شتانەیە ئەگەر خێزانەکەت داوای فیلەر و بۆتۆکست لێ بکا ڕێگری لێ دەکەی ڕێی پێ دەدەی بیکا بە خودای مامۆستا گیان ئێستا خوای گەورە ئەمەی بەو شێوازە دروست کردێوە یانە پێویست ناکەمە خۆمان بچین هەندێک کە ئەوە بکەن جاروێت و تووشی نەخۆشێکی کوشندە بیت لەو ڕێگانە قەت داوای ئەو شتانەی لێ نەکردینە واللە بەڵێ ئەی کەس پێی گوتی بۆ پرچت زەرع ناکەیەوە؟ پرچت؟ مامۆستا دە جاریان پێ گوتیمە دە جار ئەرێ وەڵا دیما پێ نارم ڕەحمە لە بە وەڵا کابرا لە تونە ناس بۆم دەرێ مامۆستا لۆ ناتی ئەتوو شو خڵکەی پرسەکی دروست کەی گوتم کاکە دروست کەی ئا بەلەجێ بەلەجێ کابرای ئەم گوتم کاکە بە چەندەوە وەڵا مامۆستا هەر 300 دلار ئی گوتم برام 300 دلار 100 دلارم دێ خوات زای ئەوەندەی ماشە دەردەینم واز لێ نانی مامۆستا باشە ئەوەی کە پێی گوتی بەخۆی پرچێ بوو کورە نا نا نەیبوو نە لە من خراپتر بوو خوا دەزانی لە من خراپتر بوو ئێ بەس ئەوە کاکە ئەوە پێت دەفرۆشت ئێ باشە بەخۆی پرچی نەبی بە تو بێ پرچ زەرعەکەوە کورە مامۆستا ئەدی من پێت نارم ڕەحمە لە بابت والله وبالله وتڵای پێرەکە چوین پێرەکە چوین ئەلە و ئێرکان لەو خواردنگە ئێرکانە لە فەشی بخۆین گوتم تەبی بەشەرە تەبیعەت دەستە هێرکە گوتم کاکە لە فەشی هێرکەم دێ لەگە عەدنانی بووم عەدنان مستەوە ئەکابراک لە تەنیشتم دەرێ مامۆستا ئەو کو هێرکە دەخورێ ئێ کاکە تۆ من ئازادم دەخۆم ئەو دەمەی عەزمێت وایان نا برا واز لێ نانێ کاکە بەخوای بێ ئیستفادەیە بێ ئیستفادەیە کاکە بابینەوە سەر هەندێک پرسیاری جیاواز بەڵێ دژداشە یان کورتە شەرواری کوردی شەروار کورتە شەرواری کوردی مامۆستا مە کوردی قاوەی تورکی یان دۆی کوردی دۆی کوردی بریانی یان دۆڵمە دۆڵمە دۆڵمەکەی خۆمانە مامۆستا ژیان زۆر باشە ئێستا بۆ نمونە کاک فەیسەڵ بەڵێ تۆ لەبەردەم live ی فەیسبوک بەڵێ دوو خولەکت هەیە بەڵێ لەو دوو خولەکە دەتەوێت قسە لەسەر شتێک بکەیت بەڵێ فەرموو دوو خولەکت هەیە live ی فەیسبوکت کردوتەوە بەڵێ لەو دوو خولەکە باسی دیاردەیەکم بۆ بکە بە وڵی دیاردە چی مامۆستا ئللا گە بچ کابرا گوتی بە شعرێک تەداخل بکەین بە شعرێک بە شتەکی وە فەرموو ئێ وایە یان نا ئەوشی مامۆستا عەبدوڵا پەشێوی شەڵا خوای گەورە تەمەنی هەر درێژ دەکا دەرێ کەرە گیان جێگرە ئەو دەنگە دەنگی ڕێگرە هەتا زووە با بارت کەم لە ڕێگران ڕزگارت کەم کردایە قاقای پێکەنی وتی قوربان هاوڕێ شیرینم بارەکەی من لە خۆت بارکە هەتا زووە خۆت ڕزگارکە کە من کەر بم بار لەبەر بم کورتان لە پشت و هەش بەسەر بم فەرقی چیە دەرتەر دەردەکەری تۆ بم یانی جەردە بەخۆت نازانێ ئەو ملەتەی مەکووە خولەکێکت ماوە بەڵێ مامۆستا گیان. باسی شتیشکەمان بۆ بکە وەڵاهی باسی چی بکەم وشی کابرا گوتی ئەوەندە زۆرە تەخوا درێ بەس دیاردەی چی ئێستا بۆ وەڵاهی دیاردەکە ئێستا دیاردەکە چییە دەرێ مرۆڤ بۆ ئەوە دەژی تا ژیان خۆشتر بکە لوت بەرز مەبە لە ئاستی زەوی هەرچەندە بژی خۆراکی ئەوی ئێوانە بە حکمی فەلەک دکتۆرا بینێ ڕەوشتت نەبی یەک فلس ناینی ئێستا تۆ چێوە دەچی وەڵاهی دەچمەوە سەر مامۆستا ئەدی دوکانت ئە دەچمە دوکانیش دوکانەشکەت لەوێ شەیە مەخزەنە مەخزەنە بەڵێ چی لێیە ئەو مەخزەنە هیچی لێ نییە وەڵا دوکانێ بەتەمای چێ ئەو بەتەمای مامۆستا کەس دەستکاری ناکاتن کەس دەستکاری خەڵکی ئەمینی لێرە لە فەزلی خوای گەورە بە زیاد بی فەیسبوک یان مەجلسی جاران وەڵڵاهی مەجلسی جاران مامۆستا دیوەخان لەگە خیارەکان دادەنیشتن زۆر زۆر خۆشتر بوو خۆشتر بوو بەڵێ باشە دەمەوێت دوا پەیامی کاک فەیسەڵ بزانم دوا پەیامت والله ان شاء الله خوای گەورە هەموومان سەرکەوتوو دەکاتن ان شاء الله ملەتەکەمان هەر لە خۆشیدا دەبێت و خاتری گەورە جەلالەتی خوای ان شاء الله هەموو کەس توش توش دەبی لە هەموو دەربەرایش دوور دەبیت لە هەموو شتێک هیوای تەندروستیەکی باشت بۆ دەخوازین بڕۆ مەخزەنەکەت ئێمەش دەڕۆین خوا سوپاس دەکەم ڕەحمە لە داک و باوتان خوا موفەقتان کە یاڕەبی.